سوودانی دادگای فیدراڵی و وەزارەتی دارایی عراق چارەنووسی سێ موچەی موچ خۆرانی هەرێمیان یەگلایی کردوتەوە و. هیچ موچەیەک نافەوتێت. ئەمەش دوای ئەوە دێت سەرۆکی فراککسێنی نەوەی نوێ ڕایگەیاند، سەرۆکی دادگای فیدراڵی پێی وتووە نابێت موچەی موچ خۆرانی هەرێم ماگانە دواب بکەوێت هاوکات بە پێی زانانیاییەکانی NRT. هەررسێلاەنەکەی عراق لە کۆبنەوەەکەدا ڕێککەوتون، تا کۆتایی ئەمساڵ بۆ موچەی هەرمگێک،600 ملیاردینار بۆ موچەی موچەخۆرانی یارێمی کوردستان بێرن.

وازدا لە دوای بڕارەکەەوە وا چاوەڕوان دەکرێت بە زووترین کات بڕی600 ملیار بۆ موچەی مانگیدا بخرێتە سەر هەژماری هەرێم دەبێت حکوەتتی کاربڕێکەری هەرێم لە داهاتی ناوخۆ کورتێنانی موچا پڕ بکاتەوە ئامەش بەهۆی ئەوەی تا ئێستا حکوومتی هەرێم پابەن نەبووە بە ڕادستکردنی داها تا نانەوتیەکان و بەو شێوەی لە یاساایی بووجەدا بۆی دیاریکراوە وله هەیە بەس داترن بە خەکە خەک داماوە خەڵک فەقرە خەک یانی ڕژانە ەوەۆشە سێر ئەم بازارەکە بازار چ هۆڵ، خەڵک دیناری لە جان ە بڵێ پارە زۆرە بەس کەس نازانێت چی لیت دۆخی هاوڵاتیان ناوڵاتی چی بکە ئێمە گیرمان خواگۆ دەچی دوه بوو بریارەکەی سوودانی. چارەنووسی موچەی مانگەکانی یانزە و دوانزەشی ڕوون کردەوە و. ئەو خەمەشی لای موچەخۆرانی هەرێم نەهێشت کە ترسی فەوتانی موچەکانیان هەبوو. سۆرە محەممەدNRT باغداد.